خۆشەویستی بۆ کارەکەی و دوورنەکەوتنەوە لە ئۆتۆمبێلەکەی کە بژێوی ژیانی ڕۆژانەی لەسەرە، بوخاری فاخیری دانیشتووی قەزای چۆمانی وا لێکردووە بە شێوەیەکی جیاواز و بە ئۆتۆمبێلە بارهەڵگرەکەی ئاهەنگی هاوسەرگیری بگێڕێت. ئەمەش کاروانی ئۆتۆمبێلە بارهەڵگرەکانی هاوڕێکانی بوخارییە کە ڕۆژانە لە مەرزی حاجی ئۆمەرانەوە کاڵاکان دەگوازنەوە بۆ شارەکانی هەرێم، بەڵام ئێستا جیاواز لە ڕۆژانی دیکە ئەو بارهەڵگرانە خاڵین لە کاڵاکان، بەڵکو دڵی شوفێرەکان پڕە لە خۆشەویستی بۆ ئەو هاوڕێیەیان کە سەرقاڵی چوونە ناو پرۆسەی هاوسەرگیرییە. زۆر خۆشحاڵم ئەگەر بەو سەیارەیە خێزان ژیانی خێزانداریم پێک نییە بەڵکو دڵیشم زۆر خۆشە چونکە بەخۆم ئیشم ئیش و کارم ئەو سیارەیە فلاتێکم پێ لە مەرزی عاجمەران کار دەکەم حەز و خولیا وەچی هیچ نییە من زۆر عەزمە کرد یعنی هەشت مانگە دەژیراندارم هەر لە ئەوەل ڕا پێم خۆش بوو بە کە لەی لۆریە بگوازمەوە هەر لەوەتەی منداڵیشم دەناو سەیارەدا. هاوسەری ئەو گەنجەش دەڵێت، خۆشحاڵە کە ئاهەنگی بەیەکگەیشتنیان جیاوازە و دەشڵێت، شانازی بەوە دەکات کە بە ئۆتۆمبێلێک ئاهەنگی گواستنەوەکەی دەگێردرێت کە بۆ لەمەودوا ژیانی ڕۆژانەیان لەسەرە و کار و پیشەی هاوسەرەکەی ئەوەیە. زۆر دڵخۆشم پێی هاوسەرەکەم ویستی و منیش لەگەڵ ئەو بڕیارمدا کە بە ئۆتۆمبیلی بارهەڵگری دڵخۆشیشن پێی. ژیانمان لەسەر ئۆتۆمبیلێ و هیوادارم هەموو کەسێ پیشەی خۆی بەلاوە گرینگ بێت و کاری خۆی پێ سەربەرز بێ. کەسوکاری ئەو گەنجە کە بە بارهەڵگرەکەیەوە ئاهەنگی بووکگواستنەوەی ئەنجامدا ئاماژە بۆ ئەوە دەکەن، بۆ ئەوان جێگای شانازییە کە کوڕەکەیان شانازی بە کارەکەیەوە دەکات و لە خۆشترین ڕۆژی ژیانیشیدا ئامادە نییە لێی دوور بکەوێتەوە. هەوڕۆکە بوو گواستنەوەی کوڕەکەمە، شانازی بەوە ئەکەم کە بە سەرکەتڕێلەکەی خۆی ئاهەنگی کرد. لەبەرئەوەی مەعیشەتی لەسەر ئەو سەیارەیە و ئیش و کاری و هەموو مەعەدەل ئیشەکەی ئەو سەیارەیە، لەبەرئەوەی خۆ کەیفی خۆشی بوو، ڕەغبەتی خۆی بوو، عەزی لێ بوو. خۆشحاڵم کە کوڕم هاوسەرگیری کردی لەگەر ئەو کچە کە بە ژیانی ڕازیە. ئەرێوەڵا سەیارەش مەعیشەتی ژیانمان لەسەرە و هەر ویستن گۆڕانکاریەکە لە ئاهەنگەکەدا بکەین بەو سەرکەتڕێلەیە. ئەوە بۆ جاری یەکەم نییە لە هەرێم بە شێوەیەکی جیاواز ئاهەنگی هاوسەرگیری ئەنجام دەدرێت، بەڵکو لە ماوەی ڕابردووشدا ژمارەیەک هاوڵاتی لە کاتی ئاهەنگی هاوسەرگیریدا بە شێوازی جیاواز ئاهەنگی هاوسەرگیریان گێڕاوە. ڕاماڵ ئەحمەد، ئێن ئاڕ تی، قەزای چۆمانی دەڤەری باڵەکایەتی.